هەبوو تو نەبوو پیرێک هەبوو ڕۆژێکێ پیر دخوازە تەندورە خوا داڵێ دکە ناکە تەندورەوی پێ ناکەوێت پفی تەندورێ دکەیە نابێ داڵان داوێژێ نابێ هەماژنش کاوە چووکەک تێ لەسەر تەندورە پیرێ ڤەدنە و دبێژە هاشترە چخنا لنگێ من ئەگەر تو وێ باوێژی تەندورە خوێ ئەوێ پێکەوە پیرێ دبێژە هەرە لێ پیسا منە حەرام من هەو قەت قرش و دار ئاوێتن تەندورێ نەشەوتین ئەوێ بچخنا لنگێ پێی بچووک پێکەوە بچووک بکەنجی پیرێ دبێژە هەلەکا بچەربینە کو نەشەوتی وێ چاغێ بێژە پیرێ ژنە چاری چخنا لنگێ چووکێ دگرە و داوێژە تەندوری تەمەک و چخنا چووکێ دکەوە ناو دار و خرچکان تەندورە پیرێ پێ دکەوە پیرێژ کێفال دەلۆ دکا پیرێ تەندورە خۆ چاڵ دکە نانێ خۆ لێ دەخە بەری کو پیرێ نانێ خۆش تەندورێ دەخە چووک تێ لەسەر تەندورێ دروستە و دبێژە قاوەت بە پیرێ کا چخنا لنگێ من حەیران چخنا لنگێتە شەوتان بخوا دەست نزانم دەبێ تو یا چخنا لنگێ من بدی من یانژی حەفت نانە پیرێ دکە ناکرێن نکات شتێکی تێ خەسەری چووکێ ڕادبە ژنە چاری حەفت نانان دەدەوێ چووک حەفت نانان هەل دەگرە و دچە چۆڵێ مێزە دکەک و شڤانان بشکورکردنە ناف شیر و دخۆن چووک دبێژە ئەی ما بشکول و شیر پێ خوارن هاژ وەرە حەفت نانێ لەواش و خۆش هور بکن و تێخن ناف شیر و بخۆن شڤان شیرێ خۆی بشکول درژینن ژنو بە شیر ددۆشن و نان هور دکن و دخن ناف شیر و بشاهی دخۆن دەماک و شڤان نان و شیرێ خۆ دقەدینن چووک تێ لە بەروان دروستە و دبێژە گەلی شڤانان کا حەفت نانێن من حەیران نانێ چێ من ناخوارن بخوا دەیەز نزانم یان اونێ حەفت نانێ من بدن من یانژی حەفت بەرانە شڤان مێزە دکن و چارە نینە حەفت بەرانان دن چووکێ چووک حەفت بەرانێ خۆ هەل دەگرە و دچە گوندێکی مێزە دکەک و داوەتە شاهیە کێفخۆشیە پشتی بیستەکێ خواردنە داوەتێ تێ چووک لێ دنێرێک و چ ببینە ڕق و بەق سەرژێکردنە ناو خواردنە داوەتێ و دخۆن چووک دبێژە ئەی ما ڕق و بەقژی تێ خوارن هاژ وەرە حەفت بەرانێن سۆر ji xwe re ser jê bikin û bixwin gundî gelek şa dibin xwarina ku çêkirine dirjînin ji nû ve xwarinê çê dikin bi xweşî goştê berala dixwin paşê bûkê tîne ku destpê swar bikin ji nişka ve çûk tê û dibêje ka heft beranê min bidin min gundî pir hez dibin û dibêjin beranê çê halê çê me beran xwarin em ji te re heft berana ji ku bînin bi xwedê ez nizanim ya hûnê heft beranê min bidin min yan jî bûkê gundî dinêrên ku tu çare jê re tune radibin bûkê didin çûkê çûk bûkê hil dide û berê xwe dide çolê mêze dike ku vaya şivanek derketiye ser zinavekî û li bilûrê dixe li hember şivên radweste û dibêje şivano şivano ma nabe ku ez vê bûkê bidim te tu jî wê bilûriyê bidî min şiva ji kêfa difire wey li ser serê min ser çavê min çawa nadim çûk bûkê dide şivên şivan bûkê dibe li xwe mar dike çûk jî bilûrê hil digre derdikeve ser zinêr li bilûra xwe dixe û pêre wiha dibêje tu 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 min çixna lingê xwe da bi heft nanan min heft nan dan bi heft beranan min heft beran dan bi bûkekê tu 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 min bûkek da bi bilûrekê tu tru tu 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 tru tu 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 tru tu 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 tu